هۆکارەکانی توشبوون بە نەخۆشی هەڵامەت. یەکێک لەو نەخۆشیێبانەی کە زۆربەی مرۆڤەکان تووشی دەبن بریتیە لە هەڵامەت، هەرچەندە ئەم نەخۆشیە کاتیە، بەڵام مرۆڤ زۆر بێتاقەت دەکات و وای لێ دەکات هەست بە بێزاری بکات. لەم بابەتە تیشێک دەخەینە سەر ئەو هۆکارانەی وا دەکات کەسانێک تووشی ئەم نەخۆشیە ببن. یەکەم، تەمەن لە توێژینەوەکان دەرکەوتووە کە ئەو منداڵانەی تەمەنیان لە خوارشش ساڵیدایە زیاتر تووشی هەڵامەت دەبن بە تایبەتی ئەو منداڵانەی کە لە دایگەکان و یان لە باخچەی ساوایانن. دووەم، لاوازی سیستەمی بەرگری لەش. ئەو مرۆڤانەی کێشیان لە لاوازی کۆ ئەندامی بەرگری لەشەیە زیاتر تووشی هەڵامەت دەبن بە بەراورد بەو کەسانەی کە کۆ ئەندامیان بەهێزە. وەرزی توشبوون لە توێژینەوەکان دەرکەوتووە کە مرۆڤ بە شێوێکی گشتی لە وەرزەکانی پاییز و زستان تووشی ئەم نەخۆشیە دەبێت. لەبەر ئەمە دەبێت لەم دوو وەرزە خۆت لە سەرما بپارێزیت. چوارەم، جگەرە چێشان. لە توێژینەوەکان دەرکەوتووە ئەو مرۆڤانەی جگەرە دەچێشن زیاتر مەترسی ئەوان لە سەرە تووشی هەڵامەت ببن بە بەراورد بەو کەسانەی جگەرە ناچێشن. Thank you.